بۆ ماوەی نزیکەی دە ڕۆژ سایدێکی ڕێگای گەلی عەلی بەگ بەڕووی شۆفێراندا دادەخرێت. ئەم سایدەی کە بەڕووی شۆفێران دادەخرێت سایدی هاتنە لە هەولێر و خەلیفانەوە بەرەو ئیدارەی سەربەخۆی سۆران کە بەهۆی کارکردن لە دەروازەی شاری سۆران و دروستکردنی سێڕیانێکی مۆدێرن و سەردەمیانە لە دەروازەی شارەکە، سایدی هاتن لە هەولێرەوە بۆ سۆران داخراوە. واتا شۆفێران لە بازگەی بێخاڵ پێویست دەکات کە ئەگەر بیانەوێت بێن بۆ سۆران بچنەوە ڕێگای بێخاڵ و دواتر بچنەوە بۆ ڕواندز، لە دوای ئەوە لە ڕواندزەوە بێنەوە بۆ سۆران بۆ گەیشتن بە شاری سۆران. بەڵام کە بتەوێت لە سۆرانەوە بەرەو هەولێر و قەزای خەلیفان بڕۆیت ڕێگاکە ئاساییە و شۆفێران ئەتوانن سایدی چوون بۆ خەلیفان و بۆ گەیشتن بە شاری هەولێر بەکاربێنن. من قسەم لەسەر ئەو بابەتە قسەم لەگەڵ هەژار عەشیم بەرپرسی ڕاگەیاندنی ئیدارەی سەربەخۆی سۆران کرد، ئەو باسی لەوە کرد کە هۆکاری داخرانی سایدێکی ئەم ڕێگایە بۆ ئەوەیە کە تیمەکان بتوانن بە خێرایی کاری خۆیان بکەن و هەم جەنجاڵی و قەرەباڵغیش لەم ڕێگادا دروست نەبێت و باسی لەوەش کرد ئەگەر کەشوهەوا گرفتیان بۆ دروست نەکات و کەشوهەوا لەبار بێت بۆ لە نزیکەی دە ڕۆژدا کارەکانی دروستکردنی ئەم سێڕیانە تەواوەبێت و بەڕووی شۆفێراندا دەکرێتەوە.